ئێما وەکو سندیکای گارمەندانی تەندروستی لقی گەرمیان لەگەڵ بەهاوبەشی لەگەڵ ڕێکخراوی ناوەندی ڕێکخراوەکانی گەرمیان هەستاین بە ئەنجامدانی ئەم خەڵاتە بۆ 42 کارمەندی تەندروستی لەگەڵ 8 کارمەندی خۆبەخش کە دەگاتە 50. ئەم چالاکیە بەهۆی دواخستنی ئەمە ناگەڕێتەوە بۆ دواخستنی لەبەرەوەی ئێمە لە ڕۆژانی پێشووە هەستاین بە چالاکی کردن لەناو پەیمانگای تەکنیکی کەلار بۆ کۆمەڵێ کارمەندی گروپی دواڕۆژ لەگەڵ ئەو کارمەندانەی کەوا ئێستا دەرچوونە لەناو پەیمانگای تەکنیکی کەلار لە بەشی پەرستیاری و بەشی شیکاری. دیارە ئێمە وەکو گروپی ڕۆشنبیری تەندروستی دواڕۆژ گروپێکی بێلایەنی خۆبەخشین کاساین بە دروستکردنی گروپە بۆی خزمەتی کۆمەڵگەکەمان بکەین لە ڕووی ڕۆشنبیری تەندروستی و لە ڕووی خزمەتکردنی واری تەندروستیانەوە. ئێمە لەم ڕۆژایە بەهۆی ڕۆژی جیهانی پەرستاران هەستاین بە ئەنجامدانی چەند چالاکیەکێک لەوانە ڕۆژی دووشەمە لە پەیمانگای تەکنیکی کەلار لە هۆڵی سیمینار هەمان شماکر و ڕێزلێنانماندا بە چەند پەرستارێکی خۆبەخش و ئەو ڕۆژەمان لێوە بەرز ڕاگرت و هەستاین بە ئامادەکاری و ئەمتدانی سەندیکا بۆ ئەوەی ئەم کارشمان بە شێوەیەکی جوان و سەرکەوتووان بەڕێوە بچێت و توانین ڕێز لە پەرستار و هاوکارەکانیان بنێن لەوانش کە شیکاری نەخۆشەکان هاوشانی پەرستارەکان ڕۆڵان هەیە لە باری تەندروستیە. پەرستاران بە پێی توانااو بە پێی هەوڵی خۆیان بەڕاستی مسپاسیانان کەم لێرەوە بەردەوام بوون لە کاری خۆیان و نان هێشتووە ئەو شوێنانەی کە هەندێک لە برا پزیشکەکان بەجیان هێشتووە بایکۆتیان کردووە بە تەواوی بەشی بکەوێ وەلەو کێشەمانە هەیە و کەم کوڕیمان هەیە.